نهێنی بەدوایا ئەگەڕام ئەموو باشە ئەم جولەکانە چ شتێکەکەن سەعی چۆنەکەن تا وا زیرەکن تا وا زوو زانیارێک ئەچێ بە مێشکیانا زۆر زۆر شت بوون یەکێکیان زۆر زۆر سەرنجی ڕاکێشام پێتان بڵێم بۆی کە ئێوەش جێبەجێی بکەن. ڕۆڵە جوان بۆسە. ئینجا چۆن هاوڕێیان هیوادارم زۆر زۆر باش بن بۆچی پێویستمان بەمەیە ئەمڕۆ ئیشمان پێیەتی ها ناوەستێ نازانم لە خۆی بایی بووە بەس قەیناکە هەڵێن زۆر ئیشمان پێ نەبێ بۆی کە ها وا نەزانن زۆر زۆر مەجبوری ئەوین ئینجا ئەمڕۆ باس لە چیەکەین باس لەوەکەین کە بۆچی جولەکەکان زۆر زۆر زیرەکن زۆر کەس هەیە دان بەو شتەیان نانێ یعنی لەبەرەوەی کە ڕقی لە جولەکەیە سەم پێتان ئەڵێم هاوڕێیان وا نەزانم زۆر زۆر بخۆشیان لەبەرەوەی کە ڕقیان لە جولەکەیە دان بەو شتان نانن بڵێن وەڵا زیرەکن okay زیرەکیشن و فێڵبازیشن یعنی لەم دنیایا باوەڕکەن هەست ناکەم کەسێ بدۆزمەوە لە من زیاتر ڕقی لە جولەکە بێ ئەی باشە مامۆستا منۆ ڕق لە جولەکەی وە چی ڤیدیۆ ئەکەی لەسەر جولەکەکان ئەمێ خەڵک هۆشیار بێت و خوێندکار هۆشیار بێتەوانێ دوژمنەکەی خۆی بناسێ ئەوەی کاڵێ جولەکە دوژمنمان نییە و نازانم عەرەب دوژمنمانە و من لێرە پێتان ناڵم کێ دۆستمانە با بڵێن کەس دۆستمان نییە بەڵام با بڵێن تۆ چەنە عەرەب بە دوژمنی خۆت ئەزانی جولەکە دە ئەوەنەی عەرەب دوژمنی تۆیە لەبەروی هەر جولەکە بوو کە نەیهێشت تۆ ببی بە دەوڵەت کەواتە گەر تۆ کوردی جولەکە جارێ دوژمنتە ئەگەر کوردێکی موسوڵمانی جولەکە دووجار دوژمنتە لەبەروی جوان جوان گوێ لەم ڤیدیۆ بگرن بۆیە لەم ڤیدیۆ باس لەوانەکەم نامێ بڵێم لایەنە خراپەکانیان ئەمێ چونکە لایەنی باشیان نییە بۆ خۆمان بۆ خۆیان هەیانە بەس بۆ خۆمان نییانە زۆر زۆریان ڕق لە موسوڵمان و لە کوردیشە بەڵام من لێرە تەنها باس لە لایەنێکی باشی خۆیان ئەکەم بۆ خۆیان باشە بۆی کە ئێمەش بتوانین لەوان دەقات و سەقات باشتر بین مناڵەکانی ئێمە عەیبیان چیە تا نەتوانین لەوان باشتر بین کەواتە ئەم ڤیدیۆی من لەبەر ڕقی منە بۆ ئەوان کەسەکەم یوتیوبیش لێم توڕە بێ لەسەر ئەم قسەیە بەڵام من هەر ڤیدیۆکە ئەکەم لەبەرکە هیچ ڤیدیۆیەکم نەبینی کە باس لە سەعی جوولەکەکان بکا و کوردی بێ ڤیدیۆکە وتم بام بۆ ئێوەی بکەم و کاتێ بدۆزمەوە جا وەرن با پێتان بڵێم بۆچی جوولەکەکان وا زیرەکن بۆچی ئەڵێم زۆر زیرەکن چونکە زۆربەیان خەڵاتی نۆبڵیان وەرگرتووە بۆیە باسی ئەوانەکەم لەبەرئەوەی کە ڕێژەیەکی زۆر زۆر کەمیان هەیە هەڵە نەبم تەقریبەن پانزە بۆ شانزە ملیۆنێکن کە ئەکاتە لە سەیا o point دوو یانی تەقریبەن لە 500 کەس یەکێکیان جوولەکەیە جا با بچینە ناو بابەتەکە و پێتان بڵێم کە ئەوان بۆچی وا زیرەکن. جوولەکەکان زۆر زۆر search م بۆ کردوون و ڕقەکەی من لەو کاتەوە زیاتر دروست بوو بۆیان کە کتێبی جوولەکەم خوێنداوانێ تەقریبەن وابزانم 400 بۆ 500 لاپەڕە بوو ئەوە پێنج ساڵێک پێش ئێستا بوو هەڵە نەبم خوێندمەوە لەو کاتەوە ئینجا زانیم جوولەکەکان کێن ئینجا زانیم پلانەکانیان چییە چکە زۆر بە بچووکی و بە پەمەیی تێمانەگەێنن لە social media وە لە تیڤیەکانەوە بەڵام بۆ شێوازە نییە بۆی پێویستەکە هەمومان خۆمان بدوایانە بەڕێن بەدواداچوونیان بۆ بکەین و زیاتر ڕقەکەم دە ئەونە و سەد ئەوەنە بوو ئەو کاتی کە کتێبی جوولەکەم خوێندەوە ناوی چی بوو کتێبەکە خیانەتی جوولەکە بەرامبەر بە کورد بۆی ئەمانەتان پێڵم بۆیە پێش هەموو شتێک پێشێک کە من پێتان بڵێم جوولەکە چۆن سەعیەکە دوژمنەکە و بناسی بزانێ ئەمە چ کەسێکە بۆچی پێیان ئەڵێن دوژمن بۆچی لە قورئانا 80 جار ناویان هاتووە کەواتە کە تۆ زانی و پێش هەموو شتێک دوژمنەکە و چییە ئینجا دواتر وەرە بزانە ئەمە چی ئەکا لە ژیانی ڕۆژانەیا بۆچی ئەبێ ئەو لە من زیرەکتر بێ بۆچی مناڵەکەی ئەو بێ لە مناڵەکەی من زیرەکتر بێ مناڵەکەی من لە چ شتێکی کەمە با یەکەم جار باسی سیستمی هەستان لە خەو و خەوتنیان بکەین مناڵی جولەکەکان باشە زۆر زۆر گرنگی بە سیستمی خەوەکانیان ئێن شەوانە هەوڵێن زوو بخەون بە پێی توانا ناڵم 100% هەموان وان بەس بە عام باسی مناڵەکانیان ئەکەم باشە و بەیانیەکەشی تقریبا ساعت شەش بۆ شەش و نیو هەموان هەڵەسن لە خەو مناڵەکانیان بەتایبەتی ئەوانەی کە مەکتەبیان هەیە ئێستا ئێمە چۆن نوێژی بەیانیمان هەیە ئەوانیش نوێژێکیان هەیە ئەنجامی ئێ تقریبا ساعتی بۆ دوو ساعت جاتر وردەکاریەکان بە دیاریکراوی نازانم چۆن و چۆنیە بەس ئیتر نوێژێکیان هەیە تۆزێ کاتی پێ ئەچێت و ئەوان هەوڵ ئێن کاتی بەیانیان بۆ لایەنی ڕۆحیان بێ هەر کاتێک گرنگی بە لایەنی ڕۆحی وە تاو زۆر زۆر زیرەکە بی مێشکی زۆر زۆر باش کارەکا. ئینجا مەکتەبەکانیان لە سەعات هەشتەوە دەست پێکا هەتا سەعات یەک و نیو بۆ دوو تەقریبەن وەکو لای خۆمانە بەڵام ئەوانەشیان کە مەکتەبی ئاینیان هەیە لە دوای دەرسەکانیان تەقریبەن تا سەعات شەش بۆ حەوتی ئێوارە لە مەکتەبە بن. ئەو نهێنی بەدوایا ئەگەڕام ئەموو باشە ئەم جولەکانە چ شتێکەکەن سەعی چۆنەکەن تا وا زیرەکن تا وا زوو زانیارێک ئەچێ بە مێشکیانا زۆر زۆر شت بوون یەکێکیان زۆر زۆر سەرنجی ڕاکێشام پێتان بڵێم بۆی کە ئێوەش جێبەجێی بکەن چونکە دڵنیام ئەمە بۆ خۆم تازە بوو بۆ ئێوەش زۆر زۆر تازەیە. لە قوتابخانەکانا ئێمە فێری چیمان ئەکرێ تەنها فێری دانیشتن و گوێگرتنمان ئەکرێ یانی دانیشە گوێ لە مامۆستا بگرە قسە مەکە تێبینی بنووسە و تەواو هیچی تر بەڵام لای جولەکەکان وا نییە ئەی چۆنە کاتێ ئەوان ئەچن بۆ قوتابخانە زیرەک ئەوە نییە کە بێدەنگ بێت و ئاقڵ بێت و هیچ دەست بەرز نەکاتەوە و ڕێک بۆ شێوەی بێ کە مامۆستا ئەیەوێ زیرەک لای ئەوان جیاوازترە هەر بۆیە داهێنانەکەن زیرەک لای ئەوان چۆنە کێ زۆر زۆر پرسیارەکە باش بەجدیانە یانی خۆشم سەیرم لێ هات یانی چۆن زیرەک لای ئەوان بە دەرەجە و بەهرە شتی تر نییە okay دەرەجەکە و هێناوە لە پاڵیا ئەوەی کە نیشانە بێ بۆ ئەوەی کە ئەم کەسە بەڕاستی هەوڵیاوە و دەرەجەکانی بە هەوڵ و کۆششی خۆی هێناوە بە شانس و هەنێ بابەتی تر نەیهێناوە چییە ئەوەیە کە ئەم کەسە زۆر زۆر پرسیار لە مامۆستا ئەکا کەسێکی ڕەخنەگرە بە کورتیەکەی کەسێکی ڕەخنەگرە ئەمە ئەو شتێک کە لە ناو کوردا نییە بەداخەوە پرسیاری دوان سیانەکەی مامۆستا وەڵامەکەی پێ نییە چکە مامۆستا بەداخەوە لەو بوارەیە شت ناخوێنێتەوانێ تەبعەن خۆشم مامۆستام یانی مامۆستاکان عاجز نەبن لێم. ئەڵێ ئەگەر تەلەبەکەم ئەو پرسیارەم لێ بکا چی بۆ پرسیارێکی تر خۆ خۆشم وەڵامەکەی نازانم هیچم نەخوێندۆتەوە لەسەر ئەو بوارە تەلەبەکە بێدەنگەکە ئێ تەلەبەکە وەڵامەکە لە کوێ بەدەست بێنێ مامۆستا گیان ئەگەر من یان تۆ لەسەر ئەو زانستەی کە بە تەلەبەکانمانی ئەڵێینەوە زانیاری تەواومان نەبێت. ئێوە خڤروساتان بیستووە؟ خڤروسا خۆشم ماوەیەکە بێ زانیومە. خاڵی یەکەمم باس کرد کە بۆچی زۆر زۆر زیرەکن ئەمەش هەر پەیوەندی بە خاڵی یەکەمەوە هەیە. خەڤروسا بریتیە لە چی؟ بریتیە لەوەی کە ئەوان کەساییەکەن بەشێکی کەمی چۆن بڵێم مامۆستا بۆ دەرسەکەی دائەنێ واتە گریمان ئەگەر بێت و با بڵێین با بڵێین چوار سەعات لە مەکتەب بن ئەوپەڕی سەعات و نیوێک بۆ دوو سەعات زۆر زۆر بێت مامۆستا دەرسەکان شەرحەکات بە نیو سەعات شەرحی ئەکات و سەعاتێ دانێ بۆ تەلەبەکان بۆی بەیەکەوانێ گفتوگۆی شتەکان بکەن بۆی کە ڕەخنە بگرن مامۆستا کەسی ڕەخنەگری ئەوێ نەک تەنها کەسێ تێگەیشتن بەڵێ مامۆستا تێگەیشتم پرسیارتان نییە ئەڵێ چشیم نەسەندا ماوە گوناحە وەرە بۆ مە ئیشمان پێ بێ بە جوان گوێم نەبگرە تکایە جوان دابنیشە یانی عەیبە قسە بۆ خەڵکەکەم دڵیم نەرم کرد ئینجا سەیرکەن هاوڕێیان لە تەکنیکی خەڤروسەیە پێی ئەڵێن تەکنیکی خەڤروسە چاوشەکانیان زۆر زۆر ناخۆشە نازانم بۆچی یانی هەستەکەم ئەگەر هەموو زمانە فێر بم حەز ناکەم عیبری فێر بم لە هەمان کاتیشا حەزەکەم چکە ئەڵێ تۆ پێویستەکە زمانی دوژمنەکەو فێر بی بەڵام نازانم چی بڵێم زۆر زۆر ناخۆشە زۆر زۆر کە گوێیان لێگرم حەزەکەم گوێم ئەها ئەوە کپ بکەم بەرحاڵ من و ئەمە ناوی بنێم چی مۆم با ناوی بنێم مۆم من و مۆم ئەمانە سعی بکەین بام کتێبە بێنین من سعیەکەم okay لاپەڕات چوزانم چەند ئەڵێم خراپترین کات بۆ کۆششکردن چ کاتێکە؟ مامۆستا با بڵێین لەسەر تەختەکە بە نیو سەعات بە خێرای شەرحیەکە دواتر کاتەکەیە بە ئێمە کە ئێمە گفتوگۆکەین لەسەر بابەتەکە کە لەناو کوردا ئەم شتە نیە بەداخەوە بۆ لەناو کۆمەڵگای کورد و موسوڵمانان زیاتر ئەم شتە هەبوایە تا کەسی داهێنەرمان دروست بکردایە ئادی مۆم خراپترین کات بۆ کۆششکردن چ کاتێکە؟ خاڵی یەکەم ئەوەیە کە تۆ لە پاش نانخواردن نان بخۆی ئەم وا ئەڵێ من وا ناڵێم بۆچی خراپترین کات لە دوای ناخواردنە بۆ کۆششکردن؟ بینیتان من پرسیاری لێکەم ئەمیش پێم ئەڵێ لەبەر ئەوەی کە گەدە پڕ ئەبێ لە خواردن و خواردنەکە پێویستی بە وزەیەکی زۆر هەیە بۆی شی بێتەوە منیش ئەڵێم باشە بۆچی پێویستی بە وزەیەکی زۆر هەیە کەواتە تێگەیشتن شتەکە چییە تێگەیشتن فکرەکە چییە خەڤر و سا واتە ئەوەی کە گفتوگۆی نێوان دوو تەلەبە بەڵام بە شێوەیەکی ڕەخنەگرانە نەک من بڵێم ئەو وایە بڵێم ماست ڕەشە بڵێ ڕاستەکەی ڕەشە کە من وتم ماست با بڵێی سپییە کە خۆشی وایە وتم ماڵ سپیە ئەمیش ئەڵێ باشە سپیە بەس بۆچی ماڵ سپیە بەڕای تۆ پرسیارم لێکە من بیرەکەمەوە من مێشکم بەکارێهێنم کاتە ئەمە وا ئەکات کە تۆ لە بابەتەکە بە جوانی تێبگەی نەک تەنها شت لەبەرکەیت و بە مامۆستای بڵێیت و بیخەیتە سەر وەرەقەکە وات لێ ئەکا پرسیار لە دوای پرسیار مێشکە بە باشی کار بکا جا هاوڕێیان ئەزان بۆچی تەلەبەی خۆمان زۆر زوو خەوی لێکەوێ لە کاتی سەعیکردنا چونکە بە تەنیا سەعیەکە من ناڵم چون گروپێکی زۆر زۆر پێک بێنن من پێتان ئەڵێم ئەگەر بزانی هاوڕێکەش یانی لە سەعیکردنا وەکو خۆت وایە تر کە خۆ کەسێکی جدی بی ئەویش وابێ چیەکەن دانیشن بەیەکەوانێ دوو دوو پرسیار لە یەکتریەکەن بابەتێک هەڵبژێرن لەبری ئەوەی کە خۆت بە وشکی سەعی بکەی یەی پرسیار لەسەر بابەتەکە ئەکەی لە هاوڕێکە و هاوڕێکەشە بە هەمان شێوە پێش هەموو شتێ ئەوان بۆ سەعیکردن پشت با سێ بابەتی سەرەکی ئەبەستن یەکێک لەوانە پێداچوونەوەی دەقە واتا چۆن واتا بۆ نمونە بابەتێ سەعی تیاکە سەرەتا بێ بزانێ ئەم بابەتە باس لە چیەکا لێی تێبگا. خاڵی دووەم ئەوەی کە پشت بە بەراوردکاری ئەبەستن واتا چۆن واتا ئەم زانیاریە نوێی کە فێری ئەبن ئەیبەستنەوە بە شتێک کە پێشتر لە مێشکیانا بووە و save بووە و تۆمار بووە. خاڵی سێیەم دووبارە کردنەوەی دەنگی واتا چۆن قوتابی جوولەکە کاتێک کە سەعی ئەکا وەکو خۆمان بە دەنگی نزم سەعی ناکات زۆربەی کاتەکانیان بە دەنگی بەرز سەعی ئەکەن یا لە کاتی ڕۆیشتنا ئەوان سەعی ئەکەن چونکە پێیان وایە گوێگرتن لە دەنگی خۆ یارمەتی چەسپانی زانیارەکان ئەیا لە مێشکدا. لای ئەوانیش وتەیەک هەیە کە ئەڵێ قوتابی باش ئەو کەسە نیە کە زۆرترین وەڵام ئەزانێ بەڵکو ئەو کەسەیە کە باشترین پرسیار ئەکا کەواتە بزانن پرسیارکردن لای ئەوان چەندێ گرنگە هەر ئەمەشە وای کردوە کە چەندێ زیرەک بن بۆ نمونە ئێمە بابەتێک ئەخوێنین لە قوتابخانە بەناوی جەنگی جیهانی یەکەم من هەر خۆم بە تەنیا سەعی ناکەم ئەمەوێ لەگەڵ هاوڕێکەما سەعی کەم و ڕەخنە لە یەکتری گرین تەلەبەی خۆمان ئەگەر سەعی کا بۆی زوو خەوی لێکەوێ لەبەر ئەوەی کە خۆی بە تەنیا سەعی ئەکات و دواتر شتەکان لە مێشکی خۆیا ئەڵێتەوە کەسێک نیە گفتوگۆی لەگەڵا بکا کەسێ نیە نەخێر ئەمە وانیە ئەوە وایە کەواتە خەوی لێکەوێ بەڵام تەلەبەی ئەوان بە چەند سەعات ئەتوان سەعی کەن بۆچی پێتان بڵێم لەبەر ئەوەی ئەوان کە دوو دوو سەعی ناکەن یەکێکیان بە بەردەوامی پرسیار لەوی ترەکا دواتر یەتە سەر ئەمی تر ئەمیش بە بەردەوامی پرسیاری داهێنەرانە نەک پرسیاری ئاسایی ئەمەش واکا کە مێشکی کەسی بەرامبەر هەمیشە لە ئامادەباشیا بێ بۆی کە نەکا وەڵامی پرسیارێکی هاوڕێکەی نەزانێ چونکە ئەوان بە خاڵ سەعی ئەکەن گریمان ئەگەر یەکێ بزانێ لەم دانیشتنەیا کە سەعاتێ بەیەکەوە سەعی ئەکەن چەند خاڵ بەدەست دێنێ هەموو تەرکیزی کۆ ئەکاتەوە بۆی کە خاڵەکان نەدۆڕێنێ سەیری ئەوان چۆن پێشبڕکێکەیان بەهێز کردووە و خۆشمان چۆن سەعی ئەکەین تخوا بۆ نمونە هاوڕێکەت دەڵێ لە ساڵی 1914 جەنگی جیهانی یەکەم دەستی پێکرد باشە یەکێکی تر پرسیارێکە هاوڕێکی ئەڵێ چی پرسیارێکی گوماناوی ئەکا ئەڵێ ئا بەڕاستی کوشتنی شازادەی نەمسا هۆکاری شەڕەکە بوو یەعنی ئەوان شازادەی نەمسایان هەر نەخوێندووە بەس چونکە خۆیان بە بەردەوامی کتێب ئەخوێنن و بە بەردەوامی هەوڵێن بە بەردەوامی شت فێرەبن زۆر زۆر مێشکیان ها فراوان بوو. پرسیاری تر دروست ئەکەن لەسەر بابەتەکان. بۆیە ئەڵێ ئایا بەڕاستی کوشتنی شازادی نەمسا هۆکاری شەڕەکە بوو یا تەنها با بڵێین بیانوویەک بوو؟ ئەی ئایا ئەگەر نەکوژرایە شەڕەکە دروست ئەبوو؟ تخوا کامان بیرمان لە پرسارانە کردۆتەوە؟ یا بۆ نموونە مۆم پێم ئەڵێ چی ئەڵێ ڕەیان ئەگەر بێت و لە شەڕەکە دەوڵەتی عوسمانی نەچووبایە پاڵ ئەڵمانیا ئایا نەخشەی ڕۆژهەڵاتی ناوەڕاستی ئێستا با بڵێین چۆن ئەبوو؟ یعنی باشە ببورە باشە من بیرەکەمەوانێ چ مناڵێک هەیە کوڕ مناڵ نا دەمەکەوە تۆش مناڵ نا خۆمان خۆمان ینی کامان بیرمان لەوە کردۆتەوە لە کاتی سعیکردنێکە لە کاتی خوێندنەوەی کتێبێکیشە بابە گیان با واز لە سعیکردن بێنین لە کاتی خوێندنەوەی کتێبێکیشە پرسیارانە لە خۆمان بکەین بە جدی بەتاقەتە بم کە یعنی ئەبینم ئەوەی کە ئەوانەی کەن خۆشمان ئەتوان بیکەین بەڵام کەسمان نایکەین بۆ نازانم. شتێکی تریشتان پێ بڵێم ئەوان چۆن سەعیەکەن ئەمەشیان زۆر زۆر کۆمیدیە بۆم ئەویش ئەوەیە کە هەر بەم تەکنیکی کە باسمان کرد باشە ئەوی کە دوو کەسەکە بێکۆ قسە ئەکەن یا ئەوەیە کە من پرسیارەکەم و جواب ماتەوە یان بە پێچەوانەوە یان ئەیکەم بە چیرۆک واتا چۆن لە بین یەکا ڕێک کەوین ئەگەر بێت و باسی بابەتێک مێژوو بکەین با بڵێم من خۆمەکەم بە سەرۆک گریمان با بڵێین سەرکردەی وڵاتێک ئەمیش ئەبێ بە ڕاوێژکارەکەم پێم ئەڵێ چی مۆم، ئەڵێ گەورەم گەورەم ئابووری وڵاتەکەمان داڕماوە نابێ بچینە ناو ئەم شەڕەوە. منیش ئەڵێم چی ئەڵێم باشە گەر نەچینە ناو شەڕەوە ئێ خاکەکەمان لە دەست دەیەین. چونکە ئەم گفتوگۆیەی من و مۆم وا ئەکا هۆکارە ئابووری و سیاسیەکان بێجگاری لە مێشکمانا چی بێ بچەسپێ. کەواتە هاتین چیرۆکێکی کۆمیدیمان دروست کرد من ڕۆڵی شتێکم بینی ئەو ڕۆڵی شتێکی تری بینی وامان حساب کرد گەڕاینەوە بۆ ڕابردوو و ئێمە چیرۆکەکەمان دووبارە سەر لەنوێ دروست کردۆتەوە، مێژوومان دووبارە کردۆتەوانێ. کاتێ تەلەبە کێسە سەعیەکە واز دەکا، مێژوو دووبارە نابێتەوە، هەست دەکا وەکوو شتێکی تەنها نووسینەکان سەیرەکا، با وا بڵێم. هیچ وێنەیەکی بۆ دروست ناکا، هیچ چیرۆکێکی بۆ دروست ناکا. یەعنی تەواو ئەم کتێبە شتێکی مردووە. ئەوەی کە زیندووی ئەکاتەوە من و تۆین. تۆ و هاوڕێکەتن، کە ڕۆحەکەی بە بەری کتێبەکەیە، کە چیرۆکی لێ دروست دەکەی، کە خەیاڵی ئەخەیتە پاڵ، کە تەکنیکی تری بۆ دائەنێی، کە بە شتی کۆمیدیەوە ئەبەستیتەوانێ، کە بە نازانم بە شتی بابە گیان کۆمیدی نەبێ هەر حەزێ لە خەم و خەفەتە ئۆکی بە شتێکی خەم و خەفەتە بەستەرەوانێ گرنگ ئەوێ لە بیری نەچێتەوە ئینجا لای خۆمان کاڵی پێداچونەوە بکە بە تەلەبەکە تەنها بۆی کە لە مەکتەبا سەبێنت و تەواو ئەی ئەوان پێداچونەوە ناکەن بێگومان پێداچونەوە ئەکەن بەس چۆنی کەن با پێتان بڵێم ئەم تەکنیکەش بۆ پۆلی دوانزەکان من ئەمڕۆ ئەم دوو لاپەڕەی سەعیم کرد ئەی چیەکەم دایەخەم باشە بەیانیە مۆ سەری تەنها بۆ مەبەستە نایەمەوە سەری بڵێم با لای مامۆستا حەیام نەچێت تخوا با هەر هەمووی لەبەر کەم با هیچ شتێ نەپەڕێنم با تەلەبەکان بڵێ هەوڵا هەموو شتێکی لەبەرە با سەد بێنم هەرگیز ئەوان وا سەعی ناکەن وا پێداچوونەوە ناکەن ببورن ئەی من پێداچوونەوە ئەکەم بە مەبەستی فێربوونێکی تر یعنی چی مامۆستا هەمان شت نییە کە دوێنێ خوێندوێتی بەڵێ بەڵام ئەوان لایان وایە هەر کاتێ تۆ بابەتێکی دیاریکراو هێنا سەد جار خوێندتەوە پێویستەکە سەد شتی تازی لێوە فێربیت و سەد شتی تازی لێ دەربێنی کەواتە تەنها یەک جار بۆ دوو جار سەیری شتێک ناکەن، لە هەر جارێک لە خوێندنەوەی شتێکا شتێکی تازە فێر بن، بە شێوازێکی جیاوازتر سەعیەکەن، بە شێوازێکی جیاوازتر نووسینەکە ئەخوێننەوانێ. هەر بۆیە جولەکەکان ناویان بەوە دەرچووە کە لە فیزیا و فەلسەفەیا زۆر زۆر زیرەکن، بۆچی؟ چونکە زۆر زۆر ورد دەبنەوە لە شت و ماوە ماوە بەسەر شتەکانا ئەچنەوانێ، بەڵام بە بیرکردنەوەیەکی تر، بە کەسایەتیەکی تر. گریمان من با بڵێین ئەم کتێبە ئەخوێنمەوە. ئەگەر من بیخوێنمەوە وەکو ڕەیان ئەڵێم ئەم کتێبە باس لە سەعیکردنەکە. بەیانی یەم دووبارە ئەیخوێنمەوە کتێبەکە بەڵام وەکو کەسێک ئەیخوێنمەوە کە ڕەخنەگر بم ئەڵێم ئەم کتێبە ئەو شتەی تیا کەمە ئەبوو ئەو شتەی تیا بوایە ڕۆژێکی تر بۆ سەر کتێبەکە بەڵام بە کەسایەتیەکی تر ئەڵێم وەڵا ئەم کتێبە زۆر زۆر لانی با بڵێین عاتفی باس کردووە زۆر زۆر شتێکی باشە یا بۆ نمونە باسی لانی عاتفی نەکردووە پێویستەکە زیاتر باسی کردایە ئا هەر جارو بە کەسایەتیەک کتێبەکە ئەخوێنمەوانێ جارێک کتێبەکە ئەخوێنمەوە وا حسابەکە من باوکمم باشە باوک چۆن کتێبەکە ئەخوێنێتەوە تەنها شتە سەرزارەکەکان تاقەتی خوێنەوەی هەمووی نییە تەنها سەری بابەتەکانی خوێنێتەوە باش بوو یانی تەواو باشە خراپ بوو یانی خراپە ڕۆژێک وەکو شێوازی دایکم ئەیخوێنمەوانێ ئەو زیاتر گرنگی بە هەستەکانی ئایا بۆ نمونە ئایا ئەم کتێبە گرنگی بۆ لانە یاوە یان نا ڕۆژێک و براکەم ئەیخوێنمەوە خۆم ئەخەمە شوێنی کەسایەتی براکەم کاتە ئەمە واکە کە من هەموو جارێک کتێبەکە بە جیاواز بخوێنمەوە نەک تەنها هەموو جارێک یەک زانیاری یەک پێناسە لەبەری کەم بڵێم تەواو نەخێر زانیارەکە بە شێوازی جیاواز فێرەبم بۆی کە لە هەموو گۆشەنیگایەکەوە لە بابەتەکە تێبگەم ئەگەر بە تەنها وەکو ڕەیان بیخوێنمەوە تەنها لە یەک گۆشە نیگاوە سەیری ئەکەم ئەگەر وەکو خۆم خستە شوێنی هەموو کەسەکانی تر دایک و باوکم چوزانم کەسە نزیکەکانم کەواتە من دە جار لەو بابەتە تێگەشتم بە دە ڕێگەی جیاواز نەک تەنها بە یەک ڕێگەی جیاواز کەواتە سێ تێگەشتن نهێنەکەیان چییە؟ خاڵێکی تریان ئەوەیە کە کاتێ سەعیەکەن خۆشم کە ئەیانبینم ڤیدیۆکانیان تۆزێ پێکەنینم یان ڕاستیتان پێ بڵێم بەس یعنی خراپیش نییە جگار با پێتان بڵێم ئەویش چییە دیسان پێویستمان پێ بێ بەس لە خۆ بای نەبی ها چییە لە کاتی سعیکردنا زۆر زۆر ها خۆیان ئەجوڵێنن بینیوتانن ها هەر ئاواکەن ئەم ڕێگەیان واکە کە هەمیشە سوڕی خوێن لە ناو مێشک و لە ناو جەستە چالاک بێ کەوا ئەکا. چۆن بڵێم تەرکیزیان زۆر زۆر زیابێ بۆیە لە کاتی سەعی کردنا مۆم چیەکا لە کاتی سەعی کردنا تەکنیکێکی باش لەوان فێرە بێ وەکو وتم شتێکی باشیان نییە بۆ خۆمان بەس بۆ خۆیان هەیانە بۆیە با ئەگەر ئەو شتە باشیان هەبێ جەبێ ئەویان لێوە فێر بین بۆیە مۆم کاتێک کە بابەتێکی قورسە خوێنێتانێ بە تایبەتی قورس چیەکا جەستەیە جوڵێنێ ناڵم شتێکی سەیرە خۆشتان ئەگەر بینی بێتان ئەویان زۆر باشە چونکە من نازانم چۆن وەسفتان بۆ بکەم ئەها سەیرانە جوڵێنن هەردامەوە تێکمانە تخوا بە عەمەلی بەر کامێرا نایە ئەها سەریان ئاوا ئەجوڵێنن یا جەستان ئەجوڵێنن باشە جەستان ئەجوڵێنن و ئەو ڕێگەیە بەکارێنن بۆ لەبەرکردن خۆشم لەو بوارە لە ڕەمەزانە زۆر زۆر کتێبم خوێندەوە لەسەر ئەو بوارە گۆرەویەکەشی داکەنرا بەس هەر بەڕاستی چەند زانایەکی تریش هەمان ڕێگەیان بەکارهێناوە تواسەکەی کاتیەوە بەس نازانم بۆ بەمەوە گرتوومە چەند زانایەکی تریش هەمان ڕێگەیان بەکارهێناوە بۆیە خۆشم یعنی جەخت دەکەمەوە لەسەر ئەم ڕێگەیە کە ڕێگەیەکی زۆر زۆر باشە هیوادارم ئێوەش تاقیکەنەوە و خۆشتان دواتر بێنەوە feedback م بەنێ جا بزانم ئایا لەناو کووردا feedback ەکانتان چۆنە بێ جا لەبەرەوەی لە comment ان بۆمان بنووسن بڵێ ئەمڕۆ فڵان ڕۆژە مەسەلە یانزەی چوارە دوانزەی چوارە سەعات ئەونەیە مانگێکی ترم بۆ سەر ڤیدیۆکە و ئەو ڕێگانە تاقیەکەم و کەمۆم باسی کرد بزانین بۆ خۆمان سەرەگرێ یا سەر ناگرێ جا سەری گرت ئەوە خێر عەلا خێر سەریشی نەگرت ڕێگەی ترتان بۆ پێشنیارەکەین. کەواتە باسی ڕێگەی زۆرمان کرد بەڵام ئەو سێ ڕێگەی کە باسمان کرد نهێنی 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 یەکەمی جولەکەکانە کە وای کردووە زۆر زۆر زیرەک بن وای کردووە کە بەداخەوە ئەو قسەیە ئەکەم حوکمی جیهان بکەن بەڵام وەک وتم لە کۆتایی ئێمەی مسوڵمانیش ئێمەی کوردیش چیمان لەوان کەمترە نازانم ئێوە شتێکم پێ بڵێن ئەگەر شتێکمان کەمە لە comment ا بۆم بنووسن با چاکی کەین. لە کۆتاییشا بۆ دەستکەوتی سەرجەم بابەتەکانی سەر مێزی خوێندن بابەتی مێزە، کورسیە، قرتاسیە، لیدە، هەموو شتێک ئەتوان join ی گروپەکەمان بن لە تێلێگرام بە ناوی Candle Stationery واتە پەڕاوگەی مۆم. ئێستاش هاتینە کۆتایی ڤیدیۆکەمان هەتا ڤیدیۆی ئایندە و قەومێکی تر و میلەتێکی تر هەردووکی یەک شتە میلەتێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ بێت.